خوێندکارانی بەڕێز، ئەمەش پرسیارێکە لەسەر بەشی دوو، چەند فکرەیەکی تایە. ئەگەر دیقەت بەی ئامانجی نەخشەیەکمانەیە، نەخشەکەمان کەرتە. ئەڵێ ئەگەر ئەم ئامانجە بکاتە 1/2، واتە وەڵامەکەی یاوە، ئەوە تۆ نرخی a مان پێ بڵێ. تەبعەن نەخشەی بەردەمی ئامانجەکە کەرتە بەڕێزان. ئەگەر تۆ بە ڕاستەوخۆ حەلی بکەیت، تەبعەن عادەتەن لە ئامانجە سەرەتا بە ڕاستەوخۆ حەلەکەین، احتیمالی هەیە بە ڕاستەوخۆ دەرچێت، کە بە ڕاستەوخۆ حەلیەکەین سەیرەکەین باری نادیار دەرەچێ، واتە 0/0 دەرەچێ. پێویستە ئەم باری نادیارە بگۆڕین. چۆن بیگۆڕین؟ ئەگەر پرسیارەکە ڕەگی دووجای تیا بوو بەم شێوەیە بوو ئەتوانی زەربی ئاواڵی کەی. هەرچەندە خوێندکار ئەتوانێ دوای خوێندنی داتاشراوە یاسای لۆبیتاڵ بەکار بێنێ، واتە داتاشراوی سەرە بەجیا و داتاشراوی ژێرە بەجیا، ئەوە پێم وابێ ئاسانترە. بەڵام ئێستا ئێمە باسی بەشی دووەکەین، ئەبێ ڕێگەی ئاواڵ بەکار بێنی. ئاواڵ واتە نەخشەی بەردەمی ئامانجەکە کەڕەتی ئاواڵی ئەکەین، واتە لیمتەکە ئەنووسینەوە. کەڕەتی ئاوەڵەکەی. ئاوەڵ چییە بەڕێزان؟ ئاوەڵ سەرە و ژێرەی کەرتەکە، واتە کەرتەکە کەڕەتی کەرتێکی تریەکەین. ئاوەڵەکە بریتییە لەو بەشەی کە ڕەگەکەی تایە بەڵام بە پێچەوانەی نیشانە. سەرەی کەرتەکەمان ڕەگی تایە، واتە سەرە و ژێرە کەڕەتی ئاوەڵەکەیەکەین. ئەکاتە چی ئاوەڵەکەی؟ ئەکاتە ڕەگی x زائید ڕەگی a، ڕەگی x زائید ڕەگی a. واتە ئاواڵەکە چۆن دروستە بێ؟ ئەو بەشەی کە ڕەگەکەی تایە کە سەرەی کەرتەکەیە وەکو خۆی ئەینوسینەوە بەڵام نیشانەکەی ئەگۆڕین، ناقس کردمان بە زائید. ئینجا تەبعەن یەکسانە بە 1/2، خۆی وای وتووە. ئینجا سەرە و کەڕەتی سەرە، ژێرە کەڕەتی ژێرە. ژێرە مادەم جیاوازە وەکو خۆی ئەینوسینەوە. عادەتەن لە ئامانجە ئەو بەشەی کە جیاوازە بینوسەرەوە جارێ. بۆ جیاوازە؟ چونکە ئەم بەشە ڕەگی تیایە، ئەمە ڕەگی تیا نییە، ئەینوسینەوە. ئەی سەرەی کەرتەکە چۆن دروست دەبێ؟ ئەگەر دیقەت بەی ئەمە لەسەر شکڵی جیاوازی نێوان دوو دووجایە. جیاوازی نێوان دوو دووجا بەم شێوەیە، x دووجا ناقس a دووجا ئەکاتە دوو کەوانی دژ بە یەک، x ناقس a، x زایدەن a. جا ئەمە جیاوازی نێوان دوو دووجایە، دوو کەوانەکە ئەتوانین بیکەینەوە بە ئەسلەکەی خۆی، کەوابوو لە ئەسڵا ڕەگی x دووجا بووە ناقس ڕەگی a دووجا بووە. یان ئەشتوانی بە لێکدانی ئیعتیادی بیکەی، ڕەگی x کەڕەتی ڕەگی x و ڕەگی a کەڕەتی ڕەگی a، ئەوەش ئەبێ بەم دووجاکردنە. تەبعەن دووجا و ڕەگەکان ئەڕۆن، چی ئەمێنێتەوە ئێستا؟ تاون یەکسانە بە 1/2. لیمتەکە نووسیتەوە جارێکی تر. پرسیارەکە سادە ئەکەین. سەرەی کەرتەکە بوو بە x ناقس a، ژێرەی کەرتەکەش وەکو خۆی ئەنووسینەوە. یەکسانە بە 1/2. ئێ دوای ئەوەی کەڕەتی ئاوەڵمان کرد، کورتکردنەوە ئەنجامە دەین. ئەم دوانە ئەڕۆن. دوای کورتکردنەوە ئەبێ بە ڕێگەی بە لەجیاتی دانان، واتە لە باتی x ەکە a دانین. سەری کەرتەکە یەکمان هەیە کە هیچ نەما، تەبعەن یەکمان هەیە، یەکە نووسی. لە شوێنی ئەو یەکسە نووسی ڕەگی a زائید ڕەگی a یەکسانە بە 1/2. ئەو دوو ڕەگە کۆکەینەوە چونکە هاوکۆلکەکانیان یەکە، ئەکات 1/2 ڕەگی a یەکسانە بە 1/2. دوولا و دوو نێوانی پێەکەین چکەوە بوو بە هاوڕێژە، ئەکاتە دوو ڕەگی a یەکسانە بە دوو. هەردوو لا دابەشی دووەکەین، دووەکان ئەڕوا، ڕەگی a یەکسانە بە یەک. بە دووجاکردنی هەردوولا ڕەگەکە ئەڕوا، کەوابوو a یەکسانە بە یەک. ئەوەش بریتە لە نرخی a.